ڕزان بە شەوێکی ڕاستەوخۆ دەچینە کۆیە ئاهەنگی یازدامین خولی دەرچوانی زانکۆ کۆیە دەستی پێکرۆ ڕاستەوخۆ سیدا لەشکری پەیامنێری ڕووداو لەوێ لەگەڵ ماندای سیدات ئەم ساڵ چەند کەس دەرچوونە و ڕێوڕەسمەکە تاوەکو ئێستا چۆن بەڕێو دەچێت بەڵێ فواد ئەمڕۆ کە خولی یازدەی دەرچوانی زانکۆی کۆیە کە زیاتر لە هەزار خوێنکارن لە هۆڵی وەرزشی زانکۆی کۆیە بەڕێوە چوو ئێستا خوێنکاران هەموویان لە شوێنی خۆیان دانیشت و کەسوکارەکانیشان هاتوون بۆ پیرۆزبایی کردن و بینینی ئەو ڕێوڕەسمە زانکۆی کۆیە یەکێکە لە زانکۆکان کە ئەم ساڵەکە لە ڕێزبەندی زانکۆکانی هەرێمی کوردستان پلەی یەکەمی بەدەستێناوە ئەگەرچی لە ساڵی 2015 لە پلەی پێنجەمدا بوو بەڵام ئەم ساڵەکە بۆ هۆی بەرزی ئاستی زانکۆکە لە ڕێزبەندی زانکۆکانی هەرێمی کوردستان هاتۆتەوە پلەی یەکەم و زانکۆی کۆیە لە ڕێزبەندی جیهانی زانکۆکانی جیهانیشدا لە ڕێزبەندی 5103 زانکۆیەکە بە بەراورد بە ساڵی ڕابردوودا زیاتر لە 6000 پلە یاخود 6000 زانکۆی بڕیوە و هاتۆتە پێش و زانکۆی کۆیە لە ساڵی 2003 لەلایەن سەرۆک کۆماری عێراق بەڕێز جەلال تالەبانیەوە دامەزراوە و بیرۆکەی دامەزراندنیشی هەر لەلایەنەوە بووە و تاوەکو ئێستا کە 11 خولی بەڕێ کردووە و زانکۆی کۆیە لە 450 مامۆستا و کارمەندی هەیە و 27 بەشیشی هەیە کە ئەمڕۆکە تەنها 25 بەشیان دەردەچن قوتابیەکان بۆ زانیاری یاخود بۆ دڵخۆشی قوتابیان من دەمەوێت لەو قوتابی پرسم یاخود لەو خوێنکارە ئەمڕۆ چ پەیامێکت هەیە واتە چەند دڵخۆشیشی کە دەردەچی لە زانکۆ بەڵێ بنەکو خوێنکارێکی زانکۆی کۆیە کامڕۆ خولی یانزێمە خۆم زۆر بە خۆشحاڵە سام کامڕۆم هاوڕێی خۆشی سانەمە بینم لێرە بە دڵخۆشی کەسوکاریان ئەبینم لێرە زۆر لێرە پیرۆزبای لە هاوڕێکانم بکەم پیرۆزبای لە دایک و باوکم پیرۆزبای لە کەسوکاریان ئەکەم دەستی ماندووبوونی مامۆستا و هاوڕێی خۆشی سکانەمە گوشم زۆر سپاسی مامۆستاکانەکان هاوکار بوون کە ئەمڕۆ من بەچای خۆم ببینم لێرەشەوە ئەتوانم پامی خۆم بە هاوڕێیانم بگێنم هاوڕێیان چاوەڕێی دەستی حکوومەت مەکان لێرەوە ئەبێ خۆمان هەوڵ و ماندووبوونی خۆمان بگێنەگەر ئەو توانە هەوڵەی خۆمان هەمانە بیکەنەگە بزانین ئێمە کەین ئێمە ئەتوانین بەری بناخێم کۆمەڵگا دووبارە بگۆڕین دووبارە چای کەینەوە فواد دەمەوێت قوتابی خوێنکاری دیکەش وەربگرم تۆ لە چ بەشێک بوویت و وات پەیامێکشت هەیە کە دوای ئەو هەموو خوێندنە ئێستا کە ئەمڕۆکە دەردەچیت و بڕوانامە وەردەگری سپاس بۆیەوە بۆ ئامادەبوونتان سەرەتا پیرۆزبایی لە تەواوی خوێنکارانی زانکۆی کۆیە دەکەم و سپاسی تەواوی مامۆستایانەکەم و سپاسی ئەو کارمەندانەکەم کە هاوکاری مامۆستاکان بوونە بۆ پێگەیاندنی ئێمە لە درێژای ئەم 4 ساڵەیە من مستەفا سلێمان یەکەمی بەشی کلینیکڵ سایکۆلۆجیم لەم ساڵە پەیامی ئەوم هەیە کە بە هەموو هاوڕێیان بڵێم چیتر ئێمە بێ و پەیامە بزانین کە هێتر ئەوەنە چاوەڕی دەستی حکومەت نەبین بۆ کارەکانمان چونکە ئەو پەیامەی کە ساڵانی پێشتر دەرچوانی پێشتر هەیەان بۆ ئێمە وەکو ڕێنماییەک پێمان ئەڵێن چاوەڕی ئەوە مەبن هەلی کاری تر لە شوێنە گشتیەکان بەدەست ناکەون وەرنە شوێنە تایبەتیەکان من هەنێک پەیامم هەیە بۆ تەواوی ئەو بەرپرسانەی کە ئەتوانن سپاس فواد بۆی کەمی کاتەوە نەمتوانی خوێنکاری دیکە وەربگرم بەڵام زانکۆی کۆیە ئەم ساڵەکە 163 کورسی ماستێری ئامادە کردووە و لەگەر 19 کورسی دکتۆرا زۆر باشە سیداد لەشکری دوای دەرچوونی وەکو مستەفا دەرچوون لە قۆناغەکان دەتوانن لەم کورسیانەدا بخوێنن پەیامنێری ڕووداو لە کۆیەوە لەگەڵمانابووی سپاس بۆ تۆ سپاس بە میوانەکانیشت